دانە ئێستا لێرە. خۆپارێزی و پەیڕەوکردنی ڕێنماییەکانی تەندروستی یەکێکە لە هۆکارەکانی ڕێگری لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، بۆ ئەم مەبەستەش لە فاکڵتی ئاداب لە زانکۆی سۆران سمینارێک بەڕێوەچوو. شارەزایانی پزیشکی ڕێنمایی بە هاوڵاتیان دەدەن کە بایەخ بە پاک و خاوێنی بدەن و خواردنەکانیان بە باشی بکوڵێنن، هەروەک ڕێنماییە تەندروستییەکان بۆ خۆپارێزی لە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا پەیڕەو بکەن. تایبەت تایبەت لە خواردنا خۆ و ژیانا خۆ برا ئاگاهی وان ژوان هەبێ و خواردنێ خاو یانی نەکەلی ئێ حەیوانا برا نەخۆ مەسەلا وەک گۆشت هێلکە هەی نەکەلینێ برا نەخۆ یانی تایبەت خواردنا ji aliyê heywana tê bi kel bi ev nexweşê ڤایرۆساتە وەکی نەخۆشی dinê jî metirsiyekî wê kêm dibe şexê. پەیدابوونی ڤایرۆسی کۆرۆنا بۆ یەکەم جار مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ساڵانی شەستەکانی سەدەی ڕابردوو، لە ئێستاشدا جارێکی دیکە سەری هەڵداوەتەوە. سەرچاوە پزیشکییەکان ئاماژە بەوە دەدەن، سەرچاوەی ڤایرۆسەکە وڵاتی چینە، هۆکارەکەشی بۆ خواردنی گۆشتی هەموو جۆرە ئاژەڵێک دەگەڕێتەوە. زۆربەی زۆری ئەو نەخۆشیانەی بڵاوبوونەتەوە لە سەد ساڵی ڕابردوو، زۆربەی هەرە زۆری بەتایبەتی ئەوانەی ڤایرۆسینە لە لە وڵاتی سینەوە بووە ئەویش پەیوەندی بە زۆری خواردنەوەیان هەیە بەڕاستی لە سین هەموو جۆرە خواردنێک دەخورێت بە تایبەتی ئەو ئاژەڵانەی کە ئەڵێن لە ئاینی ئێمە لە ئاینی ئیسلام یان لە ئاینی مەسیحی حەرامن ئەوانەی کە ئەو ئاژەڵانەی کە گۆشتخۆرن وەکو شەمشەمەکوێرە ئاژەڵی سەگ پشیلە مار ئەوانە کە لە وڵاتی ئێمە لە وڵاتانی ئێمە ئەو خواردنانە ناخورێتن بەڵام ئەوان ئەو خواردنانە دەخۆن خۆی ئەو ڤایرۆسە بە شێوەیەکی تەبیعی مەوجودە لەو ئاژەڵانە ناگوازێتەوە بۆ ئینسان تەنها ئەگەر contact ێ بێ بەکاری بیخواتن یان تەعامولی لەگەڵ بکاتن ئەو دەگوازێتەوە بۆ ئینسان کە گوازراوە بۆ ئینسانیش ئەو کات دەتوانرێت توانای ئەوەی هەیە بگوازێتەوە لە مرۆڤێک بۆ مرۆڤێکی تر ئارازەکانیشی بریتیە لە هەوکردنی سییەکان هێشانی ماسولکەکان و کۆکە و سەرهێشە جاری وایە تاکەی زۆر بەرز دەبێتەوە دەگاتە سەروی 38 دەرەجە ئەوەش خەتەریاتی هەیە دەبێ تاکەی دابەزێنرێتن ئەو نەخۆشیە زیاد لە ئەدی خۆی بەڕاستی گەورە کراوە یعنی دەبێ خۆپاراستن هەبێت. بە وتەی پسپۆرانی بواری تەندروستی ڤایرۆسی کۆرۆنا لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە نێویشیاندا هەرێمی کوردستان تەمەنی کورت دەبێت، بەو پێی ڤایرۆسەکە لە پلەی گەرمی بەرزدا لەناو دەچێت، ئێستاش کە کەش و هەوای خۆرهەڵاتی ناوەڕاست بەرەو وەرزی گەرما دەچێت، ئەم گۆڕانکارییە بە ئاماژەیەکی دڵخۆشکەر بۆ کۆنترۆلکردنی ڤایرۆسەکە دادەنرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.